talking about the gift of salvation. اما سبارت به دیاری رزگاری دوان. یعنی او میراتی اما لرزگاری دا. و گوتمان رزگاری یک دان دیاری بلام سه دانشتی ته دایا. اما سبارت به پنج دیاری قربانی که دوان. پنج دان دیاری و قربانی جواز هیا تا بتوانی او ایشی عیسی مسیح لسر خاط شی بکاتوا. رجعی که زور برچاو لا کنیسکان تنیا دین نیوی یکیک لو دیاریان بازدکن. لدیاریان قربانی یکم که قربانی توانا کسکت دست دخات سر آجالکا امن نعلم كماني اجلا دز دخريت السر و اجلا دواتر دن به توانکانی خوم دادنم یکمین قربانی قربانی توانا دم دن به حلو توانکانی خوم دادنم و دستم دخم سر اجلا که در رگی باور روا و خداوند دلت کم ایش بو من جبه جده کات. و خداوند مروف نیه که دروب کات. و ام کسی کری مروفیش نیه که بید پاشکز بید تول تاوانه کنید. کهو به منی گود گر بیم دست بخم سر قربانی تاوان. اما چی رو داد؟ گواستنوا. لرگای چیه وا؟ لرگه باورکی ساده و کابو دستم دخمه سر قربانی تاوان به باورکی نیوه و کل عبرانی کنده بشه شش اماجی پکراوه پر توی که خداون لعبرانی کنده داله دست لسر دانان یکی که لبنما سرکانی پاشایتی خدایه کابو دستی خوم دخمه سر رولی خداوند و دن به تاوانکانی خوم دادنیم و دن به هرچی حالاو تاوان دنیم به شوی که پرجو آسا امانه ده گوازرین و باو آجاله یعن بو عیسی مسیح. به شوی که تایبت ایدی توان لمن دن نماوا. تواوی توانه که من گوازرانه تو با برخی خدا. اخو من یک شده که رو دادت. روشه خریق بوم انجیل می دخونده و. بینیم که او کسی دست خواهد سر قربانی توان. بینیم که تاوانکانی دا گوازرین و بسر و عجاله قربانی. روحی پیروز هر لو کاتی دا پرسیاری که لیم کرد. و تی لرده چی رو داد؟ پیشه که بتوان مولان بدم و روحی پیروز گو تی لرده جگو پیگه خویان دا گرنوا. او دبه به من او دبه به تاوان بر و او کاتی که دستم لسر و عجال حال دگرم با عشقی او مروفت دمرید که تک دست حال دگرم. لراستی دا او کسی که تاوان بارد لو که تک دمرید. و دبی تا قربانی و دبی خوینی برش رید. تی دگن چی دلم؟ لراستی دا او دودانه دین جگو پیگه خویان دا گرنوا. دو همی کورنسوس بشی پینج آیت 21 اورانیس که یکی لبا پیرانی سرطاکانی کنیسه یا سر لنوی پیداگری لسر ام بنچینی دکاتو دلید او دیت جگای من تا من بتوام لو پلو پیگی او دا جگر ببم کابو امن توانو حلکانی خومم داو با او تا او راده که ایدی توان لمن دا نماوا نتنیا توانکانی امروم بلکو توانکانی دوار رو جیشم. هموی روشتو تسر رولی خدا. اما بشی یکمی نیوی یکمی یکمین قربانیه. نیوی یکمی یکی لو سیدانشته یه. کلناو دیاری رزگاری دایه. کمی پیدالن دیاری رزگاری. کتواوی توانکانی خوام و تا او کرده و حلسکو تحلانه دیدم با کری خدا
گرستا کمن لره دا راوستاوم دی بلم امن هنده بوراوم که هیچ توانگ لمن دانه ماوا اخو ما تنیاشتیگ بو کر رویدا استا بشی دوامی فاکتر یکم سردکوه نک تنیا تواوی توانه کنم دا گوازریت و بو او بلکوشتی کیش لو دا گوازریت و بو من گوره نویک لرده جبه جده بید چشتک لو دا بو من دا گوازریت و پلو پیگه من او پلو پیگه و کمرو وی توان بار دیتا سر کری خدا و او کاده و پلو پیگه کری خدا وان پیروزایت یکی دا داد بمن دیداد بمن لراستی دا پیروزایتی خوی دداد بمن اخو تیدگن چی دالم؟ همون من بلن براستی مشتیکی به نرخ نیه امن پیروز بومه نک لرگه هل سکوتی خوامه و بلکو میراتی منه بلکو امن پیشکشی دیاریه ایمه خریکین دگرین و بو او بنچی نسرکی که لسرتا دا باسمان لیو کرد. هر دانه یا توی اگ بگیوری سروشت و جوهری او دانه دانه برهم دیند. خداوند پیروزه، پیروزایتی خوی حال دگری تو دیداد بمن. خوی بمن او پیوند داد. چون که امن پیروزم، یعن باو بوانه و کبومه با داریسی و استا ایدی سو برهم دیانم چون که امن پیروز بوما استا ایدی دتوانم میوه پیروزایتی برهم بیانم هر بو شوی کلوانکن من دا بسمان کرد هم مشتگ لوینه خوش شد برهم دیانه و تاو یو حلسو کوتانا بپی او وینه که ایمه لخو من همانه تواوی هل سکوتی ما بر همی پیناسه کاو پیروزی عیسی مسیح دا گوازره تو بو من دلم زار سفاز عیسی مسیح امن نم دا توانی بو خوم او پیروزی با دست بیانم بلام انجیلی خداوند دلد ببی پیروزی هیچ مروفگ نه توانی خداوند ببینه کتیبی عبرانی خان تا چرا دیگه یک پیروزی پیوسته نوادل ساد اخو نواد لسد به گیری پیویست بسه چون که پیروزایتی هیه شنو پیگه یکه که مروف تیده بیتوانه گر نواد لسد پیروزه که او پیروز نیه کواب و امرو عیسی مسیح امن پیروز دکات امن پیاو جنی پیروزی خودم چون که امن پیروزم او پیشکشی به من دراوه. چون که امن پیروزم میوه پیروزی برهم دینم. اهو تی دگن چی دالم؟ اما دیاری یکمه. اما یک یک لوشتانی که لناو دیاری رزگاری دایا. تواوی توان و حلکانی خوم داو به عیسی مسیح. اویش تواوی پیروزایتی خوی داو بمن اما ناتو هم لوزیات پیروزم که استا هم اخو عیسی مسیح به تواوی پیروزه؟ بله گل لو باوردن که عیسی مسیح به تواوی پیروز ده سنالن کاو به پی او باوردن به عیسی مسیح وش پیروزن گل عیسی مسیح پیروزه و او پیروزی ده داد به ایوه کواب و ایوش هر وکو او پیروزن کی ده تو انشان ازی بخوی بکاو خوی حال کیشی هیچ کس اما پیش کشیه نه تو این بگره تو بلای امن امیشم کردو بالسکویتی خوام خوام پیروز کردو هنده سوزی بو من هبو خداون هنده منی خوش ویستو بمبونه و توای پیروزی خوی داو بمن که لسر میزدگ ده بنیشت بایوه لگل عیسی مسیح ده قصد کرده با کتب یوحنا بشی شه آیت 28
نراوەکان هاتن بوو لە عیسای مەسیح پرسیارێکیان کرد لە عیسای مەسیح دەڵێن ئێمە دەبێت چی بکەین بۆ ئەوەی وەکو تۆ ئیشکەلێک جێبەجێ بکەین پرسیارێکی زۆر چاکە لەوانە بێملا ئەولا ئێمە هەموومان ڕۆژێک لە ڕۆژانەم پرسیارەمان کردبێ ئێمە دەبێت چی بکەین تا و ئیشەی کە تۆ دەیکەی ئێمەش سەری بخەین دەبێت چی بکەین کە ئەو پەیوەندی قوڵەی کە لەگەڵ باوکی ئاسمانیدا هەتە ئێمەشەمان بێ ئێمەش دەبێت چی بکەین تاوەکو ژیانێکی پیرۆزمانە بێت ئێمە دەبێت چی بکەین لەو سەرکەوتنەدا کە تۆ بەردەوام ئەزموونی دەکەی ئێمەش هاوبەش بین ئێمە دەبێت چی بکەین تا لەو دەوڵەمەند و سامان و دارایی کە هەتە ئێمەش هاوبەش بین تا لەو ژیانە سەر سوڕهێنەرەی کە تۆ ئەزموونی دەکەی ئێمەش ببین هاوبەش و لەو ئاسمانە ئاوەڵەیە کە بەردەوام ئەزموونی دەکەی ئێمەش ببین هاوبەش ئێمە دەبێت چی بکەین مەسیحی خوداوەند وەڵام دەداتەوە گەر دەتەوێ وشانە بکەی کە من دەیکەم دەبێت باوەڕ بەو کەسە بکەی کە باوک ناردوویەتی چە وەڵامێکی سەنجڕاکێشە ئەو کەسە کێ کە باوک ناردوویەتی عیسای مەسیح خەریکە بە شێوەیەکی زۆر زیرەکانە وەڵام دەداتەوە بەڵام لە ڕاستیدا دەیەی ئەمە بڵێت گەر دەتەوێ وشانە بکەی کە من دەیکەم دەبێ ئەو شتی کە من باوەڕم پێیەتی ئەوەش باوەڕتان پێی هەبێت ئەو شتێک کە یەکەم جار دەبێت لێی تێبگەین سەبارەت بە قسەی ئەو نێردراوانە عیسای مەسیح ئەمەیە پرسیارەکە ئەمەیە ئێمە دەبێت چی بکەین وەڵامەکەی چییە نابێ هیچ ئیشێ بکەی وەڵامەکە بەم شێوەیە پێویست ناکات هیچ ئیشێک بکەی خەریکن پرسیاریەوە دەکەن کە ئەمن دەبێت چەند ڕۆژوو بگرم تاوەکو تۆم لێبێت دەبێت چەند نزاوپاڕانەوە بکەم تاوەکو تۆم لێبێت دەبێت چەندە تاڵ و سوێر و جۆر بچێشم دەڵێت پێویست ناکات هیچ ئیشێک بکەی دەبێت چەندە ئەنجیل لەبەر بکەم ئێمە هەموومان ئەم ئیشە دەکەین بەڵام بەوە نایکەین تاوەکو مەسیح بژین ئێمە بۆیە ئەم ئیشە دەکەین چونکە پەیوەندیەکی ڕاستەوخۆ پێکهاتووە بەڵام ئەم ئیشانە بەوە ناکەین کە بڵێن بۆ خۆمان ئیشێکمان کردووە دەڵێت هیچ ئیشێک مەکەن بەڵام بەڕاستی گەر دەتەوێ ئیشێک بۆ من بکەیت دەبێت ئەو شتێک کە من باوەڕم پێیەتی تۆش باوەڕت پێی هەبێت چونکە ئەو شتێک کە من جێبەجێ دەکەم ببۆنی ئەو شتەوەیە کە من بۆ خۆم دەزانم کێم ئەو شانەی کە من دەیکەم مێوە و بەرهەمی ئەو باوەڕێ کە هەمە عیسای مەسیح بە من بڵێ باوەڕ بە چی هەیە گەر بێم ئەو ئیشانەی کە تۆ دەیکەی منیش بیکەم دەبێت باوەڕم بەو شتە هەبێت کە تۆ هاتە تۆ باوەڕت بە چی هەیە یەکەمین شتێک کە عیسای مەسیح وەڵامی دەداتەوە ئەو شتێک کە دەیڵێت ئەوەیە ئەمن لە بەرامبەر باوکمدا پیرۆزم ئەمن بێتاوانم لای باوکمدا لە بەرامبەر باوکمدا بە تەواوی بێتاوانم لەبەردەم داوەری تەواوی ژین و ژیواردا ئەمن بێتاوانم ئەمن ئێستا پیرۆزم ئێستا گوێ لە عیسای مەسیح ڕادەگرم ئێستا خەریکە تێدەگەم تێدەگەم کە چی دەڵێت عیسای مەسیح ئەمن هاتوومەتە بەردەم قوربانگەی تۆ بەرخی خودا دەستم خستە سەری و دانم نابە تاوانەکانی خۆمدا من تەواوی تاوانەکانم دا بە تۆ و بە تەواوی خاوێن بوومەوە لە تاوان و تۆ بووی ڕادگوێستەوە ئەو پیرۆزی خۆت بۆ من کەوا بوو ئێستا وەکو تۆ پیرۆزم و ئێستا من ژنیان پیاوێکی پیرۆزی تۆم هەر بۆ شێوەیە کە تۆ پیرۆزی تۆ ئەوەت بەرهەمهێنا بەڵام ئەوەت وەک دیاری و پێشکەشێک بە مندا عیسای مەسیح من باوەڕ دەکەم بەو شتێک کە تۆ باوەڕت پێی هەیە من ئێستا پیرۆزم ئەخۆ باوەڕت پێی هەیە هۆکاریەوەی کە من پەیوەندیەکی زۆر باش و ناوازم لەگەڵ باوکدا هەبێت ئەمەیە چونکە ئەمن بێتاوانم ئەخۆ شتێکی دیکە هەیە کە باوەڕت پێی هەبێ
بەدڵنیایەوە. باوەڕی من ئەمەیە. باوکو من هەردووکمان یەکین. یوحەنا 14:10. من و باوک یەکین. ئێمە سرشت و جەوهرێکی هاوتامانەیە. لەگەڵمدان؟ لێرەدا دەبێ مرۆڤەکان دڵیان بۆ ڕۆحی پیرۆز بکەنەوە تا لێی تێبگەن کە ڕۆحی پیرۆز چی دەڵێت. تێدەگەن چی دەڵێم؟ کاتێک ئادەم تاوانی کرد، ڕووداوێکی زۆر سەیر و سەمەر کەوت. سرشتی خودایی لەدەستدا. کاتێک کە سرشتی خودایی لەدەستدا، بوو بە مرۆڤێکی تاوان بار و خۆپەرست. تێدەگەن چی دەڵێم؟ سرشتی بەو شێوە بوو کە وەکو خۆدا خۆشەویستی بکات. لە سرشتدا هەر وەک باوک وا بوو. شێوەی هەڵسکۆت و بڕیاردانی وەکو خودا بوو. بەڵام کاتێک کە ناگوێرالی کرد، سرشت و جەوهەری خودا لە دەست دەدات. لەبواری تیۆلۆژیەوە هەندێک جار دەڵێن دەکەوێ. ئێستا ئیدی سرشتی گۆڕدراوە. ئێستا ئیدی مرۆڤێکی دنیاپەرست و داڕووخاو کەوتووە. نەک تەنیا مرۆڤێکی دنیای و خۆپەرستە، و تەواوی وانە کە لە دوای ئەو لەدایک دەبن لە وێنەی خۆیان. ئێمە هەر لە سەرەتای لەدایک بوونمانەوە خۆپەرستین. منداڵێکی ساوا کە خەریکە شیر دەخوات، کاتێک کە قوتو شیرەکەی تەواو دەبێت، بە نیگایەکی زۆر نازدارە چاو لەدایکی دەکا و دەڵێت قوتوویەکی دیکەم پێ بدە. نا، قەت بەم شێوە ناڵێت. کاتێک کە قوتوەکەی تەواو دەبێت، دەڵێت دەست دەکات بە گریان. دەست دەکات بە هات و هاوار و دەست و پا لێدان. لەبەر چی؟ چونکە من مرۆڤە، ئەمە مرۆڤە. لەو کاتۆ کە لەدایک دەبێت، خۆپەرستە، دنیاپەرستە. تەواوی ویست و ئیرادەی خۆی بۆ چێژوەرگرتنی خۆیەتی. تەنیا نیشانە هۆکاری ژیانی ئەوەی کە چێژ لە خۆی وەربگرێ. منداڵێکی زۆر چووکە خەریکە لەگەڵ بوکڵە و وردەواڵەکانی دەکایە دەکات. 3-4 ساڵ تەمەنیەتی. هاوڕێک تەندێت بۆ ماڵتان و منداڵێکی 2-3 ساڵ تەمەنی هەیە. هاوڕێکی دیکەشی دێت و ئەم منداڵش لێدایە. منداڵی هاوڕەکەتان وردەواڵی منداڵەکەتان هەڵدەگرێ. ئەو منداڵە 3-4 ساڵ تەمەنە هەڵدەستێتەوە دەڵێت وەرە ژوورەکەم لەگەڵ من دەکای بکەن. هەندێکیش لەگەڵ خۆت بەرە بۆ ماڵێ. قەشتی واناڵێ. دەڵێ وردەواڵی من ئەمە. چی بوو؟ ئەمە مرۆڤە. هەر لەو کاتۆ کە لەدایک دەبێ هەر بەو شێوەیە. تێدەگەن چی دەڵێم؟ هەندێک جار کە من دەڕۆم بۆ شتومەکڕێن، جارێک هەندێک منداڵەکەم بینی کاتن بۆ شتکڕێن، ئەو منداڵە هەزار دانە سەرێشەی بەو دایکە پێکهێنا. دەگریا و دەیگوت ئەمەم دەوێ، ئەوەم دەوێ، ئەمەم دەوێ، ئەوەم دەوێ. چاوم لە خێزام کرد و گوتم ئەم منداڵە مرۆڤە. هەر لەو کاتۆک لەدایک بووە خۆپەرستە. دمەوێت پێتان بڵێم کە چەند ئێمە خۆپەرستین. هێندە خۆپەرستین کە پێیان وایە خۆپەرستنین. مرۆڤ قەت یەک سات بیر لەوە ناکاتەوە کە لەو خۆپەرستیی خۆیدا خۆی ون کردووە. مرۆڤ قەت بیر لەوە ناکاتەوە کە خۆپەرستە. چەند کەس لێوە چاڵی ڕەش دەناسی؟ چاڵی ڕەش لە کاکێشانەکاندایە کە هەموو شتێک قووت دەدات. مرۆڤەکان چاڵە ڕەشەن لە خۆپەرستیدا. هێندە خۆپەرستن
زۆر زۆر کەمن ئەو مرۆڤانەکە کاتێک ئیشێک دەکەن بە ویست و ئیرادەیەکی پاک و خاوێنەوە ئیشە بکەن. هەندێک جار ئیشگەلێک دەکەن کە ویست و ئیرادەی خۆیانی تێدا نییە، بەڵام لە زۆربەی ئیشەکاندا بۆ ئەوەیە کە خۆیان ڕازی بکەن. تەواوی جیاوی جیابوونەوەکان بە بۆنەی ئەو خۆپەرستیەوەیە کە لە مرۆڤەکاندا هەیە. هەر شەڕ و ئاژاوەیە کە دوو کەس بریندار دەکات لە ژیانەوە بەشیدا بە بۆنەی ئەو خۆپەرستی و خۆویستەی لەشی مرۆڤە. ئەو منداڵەی کە لە دایک و باوکیان جیابوونەتەوە و دەبێت بۆ خۆیان ببێ دایک و باوک بژین بە بۆنەی ئەو خۆپەرستیەی مرۆڤەوەیە، بە بۆنەی خۆپەرستی مرۆڤەکانەوەیە. تێدەگەن چی دەڵێم؟ تەواوی ئێش و ئازاری مرۆڤەکان بە بۆنەی خۆپەرستی مرۆڤەکانەوەیە. زۆربەی کێشەکانتان بە بۆنەی خۆسەری و خۆپەرستی خۆتانەوەیە، بە بۆنەی خۆپەرستی خۆتانەوەیە. زۆربەی کەنیسەکان پێویستیان بە شەیتان نییە، چونکە هێندە مرۆڤی دنیاپەرست و خۆپەرستی تێدایە کە لە ڕادە بەدەر کێشە بۆ یەک پێک دێنن. کابوو دەبێت تێبگەن تەواوی ئەو یەش و ئازارانەی کە مرۆڤەکان دەیچێژن، تەواوی ئەو یەش و ئازارانەی کە ئێوە لە ئێران و کوردستاندا دەیکێشن بە بۆنێ ئەوەیە کە مرۆڤەکان خۆپەرست و خۆسەرن و هەوڵ دەدەن خۆیان بدات پەروەر پیشان بدەن. تەواوی شەڕەکان لەو کاتەوە کە دەست پێدەکات بە بۆنێ ئەوەیە کە ڕێبەرە سیاسیەکان خۆپەرستن و دەیانەوێت بە شێوەیەک لە شێوەکان خۆیان تێر و ڕازی بکەن بە هەردوو لایەنەکەوە. لەو بەشی کە ئەمە پێی دەڵێن دارفووری سودان، لە دە ساڵی ڕابردوودا 600 هزار کەس بێسەر و شوێن کراون. زۆربەی وڵاتانی جیهان دەڵێن هیچ پەیوەندی بە ئێمەوە نییە. زۆربەی ئەو ژنانەی کە لە ناو 600 هزار کەسەدا یەکەم جار نزیکایەتیان لەگەڵدا کردوون دواتر کوشتنیان. ئیدی وانە کە هەتی و کەوتوون بەڕاستی کەس نازانێ ژمارەیان چەندە. شەقامێک هەیە لە پۆنۆم پێن کە پێتەختی کامبۆجە لەوێدا 5000 منداڵی کامویان لە ژێرەوەی 14 ساڵ تەمەنن. بەو شێوەی دەتوانیت بڕۆیت لەوێدا هەر یەک لەوانە بکڕیت، هەر شتێک کە پێت خۆشوێت دەتوانیت لەگەڵ یاندا بیکەیت. ئەمە چی پێ دەڵێن؟ ئەمە خۆپەرستی مرۆڤە. لە تایلەندا زۆربەی باوکەکان زۆر جاردێن کچەکانی خۆیان بە نرخی تەلەڤیزۆنێک دەفرۆشن. پیاوەکان وەکو ئاژەڵ چاو لە ژنان دەکەن، منداڵ ئەشکەنجە و ئازار دەدەن. ئەخۆ تێدەگەن چی دەڵێم؟ تەواوی ئەمانە بە بۆنەی لەشی مردوو و خۆپەرست و خۆسەری مرۆڤەکانە، تەواوی ئێش و ئازاری مرۆڤەکان. بەم بۆنەوە خوداوەند دادوەرێکی دادپەروەرە. تەواوی خۆپەرستی مرۆڤەکان، تەواوی خۆپەرستی و تاوانی مرۆڤەکان خودا داوەریان دەکات. دەزانێت کە چەوەی شومەیەک بەسەر مرۆڤ داهاتووە و ئەمە بە بۆنەی ئەو تاوانەی ئادەمەوە بوو کە مرۆڤی لە خودا جیا کردەوە و ئادەم بوو کە بڕیاری خۆپەرستانەیدا بۆ ژیانی خۆی و داهاتووی. تەواوی ئەو یەش و ئازارانەی کە مرۆڤ تا ئێستا چێشتویەتی بە بۆنەی ئەو بڕیارەوەیە. مرۆڤەکان هێندە تاوانبارن و خۆپەرستن کە نازان خۆپەرستن. کابوو خودان دەبێت چی بکات؟
گلکی افراندو کلدل خوشی دوه؟ بلام هنده خو پرستو توان بربونه؟ که خدا به هیچ شیوه یک لبیری خوی انده نگونجینن. هرچنده که شوینه کی زور باشی پیدا اون که تیدا بجین؟ او هوا و سوزی و دار و هموشتی که پیدا اون. بلام معنی نبینن. تنیا لبیری خوی انده نمن امن امن امن. استاد بید چون یارمتی امروو بدهی؟ گر چاو لو ورگرانه هر کونانی پرتوکی پیروز بکین؟ او روشی که آدم تاوانده کات؟ خداوانده دکات که چر روداوی که خراب و دلتازین کوتوه؟ ده زانید که چر روداوی که کارساتاوی کوتوه؟ ده بید چون یارمتی بداد؟ که او خداوان امد دلت؟ ام زوی نفرین دکم ببونی باشی تو. اما یعنی چی؟ دلت او زوی که لجیر پیتو دای نفرین دکم؟ استاد بی جان استم بکم. دبی ایش بکم تا او زوی برو بوم نهنه. دبی جان استم بکم. ببونی ام رو بخو پرستانه و. که هول دادن شتیک برهم بین بلام سرکوتو نابن. که تک که دبینن برهم اکیان بفیر رو دروات و اوشتانی که دیانو بدستی نهینن که تک که هولو مندوبون و عرق رشتن اکیان بفیر رو دروات لوانه روژک چاو لعصمان بکن ببونی او دجواری جیانیان برو خدا دنگ حل برنو هاوار بکن و بلن یارمتی من بده. تنانه نفرین نیزوی بخوی برکته با امرووی خو پرستو خو سرو توان بر با شوی که رشتی نو قولایی باسی توانه و ایو هر با شوی بیرتنده کرده که امن ناگم بخراپی و کسه هر و هوا کوی میکش خراپ نیم امن هیچ که تلسکوتی لوچش نگل رالکانی خوم دانه کم لوانه وابی بلام تواوی توانه کن لجر داوری دان چون که تواوی توانه کن ایشو ازدارین بوم روکن برهمیه ناو با وای دابنین ام کسه پیاوی که کشتوه اوی دیکش دو کسی کشتوه اما یان سه کسی کشتوه تو چوار کسی کشتوه تو پینج کس تو شش کس تو حوت کس تو هشت کس نو کس ده کس لصد اصد خراب تریم روف دبی اما بیت بلان بریاره که بو ده کس دبی راب گیره چیه دبی هر او بریاره جب جب کرد بو ده کس بیت یعن بو یک کس جوازی نیه تواوی توانه کن نجر داوری دن لوانه زور نبید بلام بریاره که دیگریه توا بلام شرعت و یاسای شکندوه لوانه زور بید بلام کتبی روما دلت هر کس که تاوان بکات دبیه بمرید ببونه تاوانه و تیدگن چی دلم؟ ایمه دبید چی بکن؟ لگل امرو و خو پرستو خو سرانه دا دبید چون یارمتیان بدین؟ روژگ لروژان مارک هبو و دو دانه زدانی زور تیجی هبو و ام ماره همو که تورو ناراضی بو همو که تیک یک دهات توره دکرد روشک ماره کانی هاوریان گوتیان خری که چید نای ام ماره واکین بو لا چی ای ماکین باشی چاکی ها چی دویل امن ای برازم کمیل سر خوبه
ها بوم گرنگ نیه که تو چی دلید لیم گربا به تنیه بم وکین همو کات تو رو بو همو کات بردوام دیگو توای هارکانی به جیان هشت روش جایی که یک لحارکانی ما یکی زور بو وکینی نبینی بو دیو تو دلید ببزن وکین خیلی که چیه وکین شر باید جارن وای دلید دیگو وکین چونی چی دکی چی دیو دی من برام بره کارم با هاتم سلایو کد لبکم دلید وکین دکرش دکت ببلم چی دلید دلنیا ای که هوری دکتنیا بله با چی ایش دل دوانه ببونه و کسایتی خرابه خود تاویه همو کات قلسی تو رم؟ بله دبی چی بکم؟ راز دمی عربتید بدم اوکی زور باش دبی چی بکم؟ که اگی خوام لسر قابه برو بازن کو برو لیو دهنده که سبب با درو نصیب فر ببا لوانه اگر برو درو نصیب خوانی هسته که باش دبی اوکی درام درام بازن کو وکین درات بازن کو سوار به درون نصیب و درون شکاری چند تری مگده خوینه تو هندگ باش ده بید دلای دستا درام خوینی بالا ده خوینم استا که خری خوینی بالایا لگل کچک ده بید نصیب او کچه شاجوانه و باو که کچکه زور پیاو که دست راشتو دالامنده اخو اما هشت هر ماره بله اما هر ماره حزله و کچه دکه و اوین داری دبی چای با کچه دکه و اوین داری یکتر دبن پیک و جانی آستگی پیک دن و استاوکین لره دایا او کچه شجوانش لره دایا باو که کچه دالامنده کش لره دایا خلی کارناسی کش تاو بوا دواتر در رد با کارناسی بالا دخوینه دواتر دکتر آخش ورده گره لبواری درو ناسی جنکی زور جوانی شی هیا افستا پاره زوری شی هیا هروها دکتوری شه افستا ایدی پلو پیگه کی زور برزی کامل آیتی هیا او شوی که جشنی خولی دکتر آخی دگرید جن جوانکشی لیه دایا باو کی جنکشی لیه دایا توابی هورکانی لیو دان دکتر اکی ورد دگری استایدی لیو هولکی دین دروا کسی کلاق لسر کلکی دادنید چی دکات قپی لیو دگری تی دگین چی دالم پیموان نبی کشی واکین او نبو که جنی جوانی هبو جنی جوانی هیا بلام من زور جنی جوان دن اسم که لگال ام ماره هاو سرگیریان کردوه کشه اوشی نبو که بلای پاره نیه پاره هیا بلام اشتا ماره کشه و نیه که خفندنی بالای نیه دکتراشی ورگرتوه چون که ماره کشکی او نیه که لپلو پیگه ایکی برزی کمالگا دانه بی لپلو پیگه ایکی برزی کمالگاش دایه کشکی وانه نیه چون که هشته هر ماره کشکی امه یه چون که سروشتی وایه کشکی اوه که واکین ماره قب دگرید چون که مار قب دگرید پاره نتوانه بیگارد خوینده نیش نتوانه بیگارد لبواری کمال آیتی شو پیشکوت نیگارد جنی جوانیش نتوانه بیگارد هر باوشی وی که هیا نتوانی باوشتان چاکی بکید دبی چی بکید تاواکینی دی قپ نگرید چاویلی بکه که تک او چاولی ناکد برای کی بگره
به هر دو پی حلب بزیتوا بلاغ بده به سر بان سریده سری پن بکیوا لگل میشکی دا هر وقت تواوی لشی به پی پن بکوا ده به شوی که کارسات هاوی لناوی بری ایدی استان ناتوانی قب بگرید لوانی وای بیرو که تو کبالای اما ایدی زور بو بلام او روداو بو کبو ایو کود خداوان چاوی لمروف کردو تیه گیشت کپاره ناتوانی بیگوره راستی اما یا خدا هنده اوی خوش دبه گر کشه او پاره بوایا که تکل دایگ دون با ملیاردری و دولمندی و دارایی او دایتن دنیا و چون که هنده او خوش دوی گر کشه تن به پاره بوایا هموان به دولمندی لدایگ دبون بلان پاره و دولمندی کشه منیه تی دگن چی دالم؟ گر پلو پیگه برز کمالایت کن کشه ایم بوایا خدا هنده ایمی خوش دوی همو تن لپلو پیگه یکی برز کمالایتی دل دیگ دوون بلان پلو پیگه کمالایتی کشه منیه گر کشه ایم دستن روشتی بو خمیندنی بالا بوایا هر او کاته کل دیگ دوون بر رادیگ میشکتن پیشکوتو دبو هر او کاته کل دیگ دوون بخمیندنی بالا لدیگ دوون که کشتن خوندن بالا بایه چون که خداون هنده اوی خوش دوه بلام کشه و او نیه گر اما بایه کشتن خداون او کشه اوی چار سر دکرد بلام اما کشه و نیه کشه منو ایوه اوی که ام مروفین هر باشه که واکین مربوی امش مروفین کشه ایوه اوی که مروفن تزن مبستم چیه؟ لوانه تو یک کست کشت بیه لوانه تو ده کست کشت بیه بلا مروفی و خوف پرستی و توان لیو ده چالاکه که تک پی من نبستر واکین ده که تک بشوی که کارساتاوی کشت من که تک عیسی مسیحان قول بس کرد انجیل زور رونه یوحنا بشی یکم ابرانیکان بشی یک کولوسی بشی یک و دو تواوی معتانه و رادگن که عیسی مسیح آفرینری تواوی بون و جیواره و تواوی مروفایتی لخدای آفرینر و سرشتی ورگرتوه و خدای آفرینر بو بمروف گر بتوی ترازوی یک دروست بکی خداون عیسی مسیح که آفرینر لطای ترازوی که دادابنی و توای مروایتی لو تا ترازوی که دیکه دادابنی کشیان وکو یکه چون که توای مروایتی لگ آفرینر و سرچاوی گرتوه به معنی چیه ما؟ خداون دبیت نوینری توای مروایتی دیت جگای مروف نوینری مروفایتی قلبست دکرید دیبن دادگه کی دست کرد لیو دا بریاری کشتنی بسر داد دست پین ره دواتر دستو لاقی دبستنو دست دکن بمش لیدن به دموچاوی دا پی من بله بپی زانستی نادیار کی بو امشتی لیدهی امن سمیالا که زار جوانمه یه گر یکی کلو موانه سمیال محل کنی هنده اشم پیدگاد که فرمیسک لچاوانم دیا نخواره ریشی عیسی مسیح انگرتو لپیستی اندر هینا بمشتکوالا بربونه دمو چاوی دواتر تاجه که درویان هینا لبان سری اندانا دواتر برین در بو و خوین لده شورا دواتر در که اندان به دستی و
و گوتیان امه در دستی پاشایتی تویا. گالتیان پیدکری و پی راده بویران. دواتر حالیان گرتو بردیان دستکیان بمشیوه را گرت و او دستکی دیکشی بمشیوه یا. دو دان سرباز رومیان هنا هر یکیان قمچی کن به دست دادن و هر قمچی نو دان طالب کپیکو بستره بون. دو کسیش لپشت او بون و اوانش قمچیان به دست او بون. هر یک لو قمچیانا ورد شوشه انت دایا و هر وها ورد اسک و ورد کانزای تدایا. کاته که بم قمچان لکستگ بده کم شوشه تدایا او شوشه لشی برین درده کاد او اسکانش که لسریت یوکو قلاب وای گوشتکی لشی لگل خوی دینه تداره و او کانزایش شینی دکاته و ام دو سربازه لبرده می دابون دست دکن بلیدانی مسیح تار عدق رو تین کردوتا و او دو کس که لبرده می دن لروی پیش او لیده دن و او دو کسی پشت وش لپشت او لیده دن بقامچی للاقی دادن لناو لاقی دادن برینداری دکن و لشی حال دکن و شینی دکن و لشی لتلت دکن لپشتی دادن لأجنوی دادن لاسکی دادن لدم و چاوی دادن ایشیا بشی پنجاو دو آیتی دوازده دالت برا دیگ لدم و چاو رخستریان دابو که نده ناسرایه و برا دیگ لشن لتو بریندار کرده بو هندشین کرابو و که هورکای نده ان ناسی و که عیسی مسیحه هنده خراب لانده بو که لجیر اشکنجه ده نمرد با زوربه کاتو کسان توایو ناوسیان دهات درو دوای به دستی خویان بیان خستایت ناو تا دگشن بخاچ اما بو سزای تاوان اما یه سزای تاوان بو لشی تاوان بر تا او راده که خویان تا اراده که خویان پیان خوش بو لینده. قمچی لیدن یهودی چل جاره؟ بلا ما قمچی لیدن یهودی نبو که چل جار لی بدن. او رومیکان بو ایشانده کرد. تا اراده که پیان خوش بو لینده. عیسی مسیح زور پیاوی که بهز بو. او پیاوی که درتاش بو همو که ادخاری که ایش بو. دوه او که لی دادن ایدی نتوانی خاچ کل بگرد. رومیکان دلند به خاچه که تل بگری دبین با گلگوسا به بزمار هر دو دستی دا دکتون بسر خاچه که دا دواتر دیخن سر خاچه که بزمار کیش دکتون به هر دو پیدا دواتر برزی دکنوا سری خاچه که دخن ناو چاله که با خاچه که اندروس کردو که تکه اویشه دکن و خاچ کس جه دگری هاوار دکن لیش دا تواوی کشی دیت سر او سیدان بزماره لخاچ دانی کسی اک زور ایشه که بجان دلتا زین بو تنیا او مروه تاوان بارو خوف پرستانه دتوان بمشه و لگل مروه که دیکه دال سکوت بکن پلنگ یک یعنی شعر قط ناید اجاله که دیگه اشکنجه بداد. دی کجه تو دواتر دی خواد. بلا ما او مروکان که دین کسی که دیگه اشکنجه دادن. تنیا او مروک خوب پرستانن که دتوان باوشه و کسی که دیگه اشکنجه بدن. اوشتی که زور کارست تاویل سرخاج. که تکلو اس راوید. سی و سی پلاک دبسته. ایدی نتوانی ناسب دی. و بین پیش چای خودتان که لسر خاچال واس راون بزمار رش کراوی لگل او همو اشکنجه که کراوی ایدی دواتر نتوانی هنسب کیشی به شیوه یک
دبی هنده به حزبی که خود برز بکی توا به حز وزی لشی خود تاکو بتوانی هناسب کیشی آه دواتر داده کوی توا و ده توا سر جگه خود دواتر سر لنوی کش ده کوی توا سر رشد لو بارو دوخه استمه داده مینی توا سر لنوی نتوانی هناسب کیشی نتوانی هناسب کیشی سر لنوی دبیه هز وزیک به دست بینی توا تالشی خود هندیک برس بکی توا به شوی که کشت لسر او بزمارانه نمیند تا بتوانی تنیا هناسیک بده یو نخن کیت هندیک کس تاثیر لسر خاج دوامی انده هنا تنیا مرووکان کم ایشه به مرووی دیکه دکن ام ایشان لشبت دا کرد. دواتر اون پیاو مذهبیان گوتیان خریک شبت دست پیدا کرد. نه تو این هر بوشو لستر خاج رای بگرین. نه هیچ کشه نیه. دین لخی دشکینین. لخی دزکان دشکین تا زودتر بمرین. و بین پیش چای خودتن که بلاخی شکاو خود برس بکه توا نه توانی که او دخن کن خیرا او دو دزخن کن که تک عیسی مسیح لستر خاج حلو اسرا و تواوی داوری با تواوی مروبایتی دیت سر عیسی مسیح هرچی تاوان و حلا هیا هرچی شرم هیا هرچی تاوان هیا دیت سر عیسی مسیح هر چی نخوشی هیا هی همو سردمیک نخوش کود همو یاد سر مسیح خدای کم نوینری مروایتی بو سر خاش حل واسراو که تی کل نوانی آسمان زویده حل واسراو آفرینر تاوی دی نادرو شتاو و دیگه درخشش نمی کنه که تک لزوی و چاو لعصمان دکات دست دکات بر راوشانی زوی عیسی مسیح لسر خاجه تواوی او بیره کلمیش که دایا تیر رامان دکات ولی یک چرک دا ایدی باوک چاو لمروف ناکات دواتر عیسی مسیح دلید باوک باوک با چی منید به تنیا بجهشت تواوی مشتان روی داوه استا ایدی به تنیا ماما ویل سرخاج تدکن چی دلیم ایشایا بشی پنجاوسی آیتی ده دلید دلید باوکی رازی و قایل کرد پی باش و اوورد و خاش بکرد خدا پی خوش بو آزار بکیشد. با چی؟ چون که باوگ دزانه گرم حل سکوته لگل او دانه کم دبی حل سکوته لگل او دانه کم لای باوگ ایدی او عیسی مسیحنی که لسر خاجه بلکو ایوان تاوانکانی ایوان خو پرستی ایوان تنانت ناش زنی که خوب پرستی اوی برد سرخاج لای باوک او عیسی مسیحنی که لسرخاجه بلکو ایوان هرچی قرسایی هیا هرچی شرم هیا هرچی تاوانه که لسر تاو روی داو بو حتا حتا هیا تواوی نخوشکن هرچی تاوای مروایتیه یه دی خات سری خوی دی تاوار دکاو دلیت تواو بو من خوم خسته جگای اوان به تواوی لصد عصد من تواوی تاوانه کن یانو خو پرستی کن یان و تواوی داوری کن یان
هەرچی هەڵە و تاوانیان هەیە، هەرچی سزای تاوانە، ئەمن جیابوومەوە لە باوەک تەواو بوو و دێت ڕۆحی خۆی ڕادەست دەکات. کاتێک کە سەربازەکان دێن دەبینن کە مردووە، نێزێک دەکەن بە ناوقەدیدا، ئاو خوێن لێ دێتە خوارە کە پێشاندەری دڵێکە کە لەت لەت بووە کاتێک کە ئاو دێتە خوارەوە. مانای ئەوەی کە دڵی لەت لەت بووە یان دەکرێ بڵێن دڵی تەقیوە تێدەگەن. گەورەترین کێشە کە ئێوە هەتانە خۆتانن. یاقوب، ناو چی یاقوب؟ ناوی من بەو مانایە کە کەڵکاژۆ لە خەڵک دەکەم. کاتێک یاقوب دەڕوات بۆ ماڵەوە، ئیسۆ دێت کە چاوپێکەوتن لەگەڵ یاقوبی برایدا بکات. 300 کەس بۆ 400 کەسی لەگەڵ خۆیدا هێناوە. یاقوب پێی وایە کە هاتوون بیکوژن، خۆی جیا دەکاتەوە لە ژن منداڵەکانی. ڕوو بە خوددا دەست دەکات بە هاوارکردن. کاتێک هاوار دەکات، فریشتێک دێت لەگەڵیدا زۆران دەگرێت. تەواوی شەو درێژەی دەبێت. ڕۆژ هەڵدێت، یاخوب دەڵێت بە فریشتەکە لێت ناگەڕێم. فەڵێن لێم گەڕێ. من لە ڕاستیدا عیسای مەسیحە. دەڵێت خەریکە ڕۆژ هەڵدێت، لێم گەڕێ یاخوب. دەڵێت لێت ناگەڕێم، بەرەکەتم نەدەی بەرت نادەم. دەڵێت ها بەرەکەتت دەوێ، کێشەمان نییە، بەڵام یەک شت ناوت چییە؟ کێشە نییە، ناوت چییە؟ پێم بڵێ ناوت چییە؟ یاقوب دەڵێت ناوی من یاقوب، واتە کەڵکاژۆ لە خەڵکی دەکەم. ئەمن مرۆڤم، مرۆڤ. تەواوی ژیانم هەر خۆپەرستیە. ناوی من یاقوبە. دواتر فریشتەکەی خوددا چاوی لە دەکاو دەڵێت ئەوە ناوە کۆنەکەت بوو. بەڵام چووکە لەگەڵ مندا ڕووڕاست بووی، ئەمن دێم ئەو شتێک کە دانت پێدانا دەیگوازمەوە بۆ سەر کوڕی خوددا. و ئەو داوەری کە لەسەر تۆ بوو دەیخەمە سەر کوڕی خوددا. ئێستا ئیدی ناوت دەگۆڕم، هەر ئێستا ناوێکی نوێت پێدەدەم. لەمڕۆ بەدواوە ناوی تۆ ئیدی یاقوب نییە. لەمڕۆ بەدواوە ناوی تۆ ئیسرائیلە. مانای ئیسرائیل واتە دەسەڵاتدارێتی دەکات، بەو شێوەیە کە خوددا دەسەڵاتدارێتی دەکات. خداوەند بە پێی ئەو وێنەیە کە لە خۆی هەیەتی، بە پێی ئەو پێناسەی خۆی دەسەڵاتدارێتی دەکات، یان شاهزادەی خداوەند. ئەخۆ تێدەگەن، گەر بتوانیت لەگەڵ خۆتدا ڕووڕاست بیت، چاوتان ببەستن تکایە. دەستەکانتان بخەنە سەر کوڕی خوداوەند. ئەمانە زۆر شتێکی گرنگن بە باوەڕ دەستان بخەنە سەر کوڕی خوددا. هەر ئێستا دووهەمین دیاریان قوربانی، قوربانی تاوانە. قوربانی تاوان سەبار بەو ئیشی کە کردووتە نییە، سەبار بەو کەسێک کە هەیت. هەر ئەو کاتە یاقوب زانی کە ئێستا کێیە. دەیزانی کە خداوەند پیت و بەرەکەتی پێداوە، بەڵام لەگەڵ خۆیدا ڕووڕاست بوو. و هەر لەو کاتەدا ئەو کەسایەتیەی و لەم کاتەدا ئەمن وەڵامی فریشتەی خداوەند دەدەمەوە. فریشتەی خدا لێرەدایە و پرسیارتان لێدەکات ناوت چییە؟
اسم شما چیه؟ نایخوتن هر شتێکی پێی بڵێن. کاتێک کە ناوی خۆتانی پێدەڵێن، تەواوی ئەو شتێک کە بوونە، تەواوی ئەو کەسایەتیتان و هەرچی خۆپەرستیتانە، تەواوی ئەو دادپەروەریەی کە بەدەستی خۆتان بەدەستانە ناوە، هەموویان بدەن بە کوڕی خودا. هەموو شتێک عیسای مەسیح نەخۆش کەوت. عیسای مەسیح داوەری کرا. عیسای مەسیح لە خاچ درا. عیسای مەسیح مرد لە جێی من. زۆر سپاس عیسای مەسیح. زۆر سپاس کە منت خۆشویست. زۆر سپاس باوکی ئاسمانی. زۆر سپاس کە کوڕی خۆتت نارد. هەر ئێستا تەواوی ئەو مرۆڤە پڕ لە تاوانەی خۆم دەدەم بە تۆ. دەیگوازمەوە هەر بەو شێوەی کە پەرتۆیەکی پیرۆز دەڵێت. عیسای مەسیح هەر ئەوەی کە دوێنێ بوو بۆ هەتا هەر وایە. تەواوی ئەو شتانەی کە لە مندایە دەینێرم بۆ تۆ و تەواویان دەخەمە سەر تۆ. ئەو مرۆڤ بوونام، ئەو خۆپەرستیەم دەیدەم بە تۆ. زۆر سپاس بۆی کە ئاوەرەت گرت. چەپڵەیەک بۆ مەسیح لێ بدەن.